حتانی کو ده چارچوویی کی فکری ده شروفه جبوی هنک پرزگریکان نیه کرن مینک شر شوان پرورو ازیدیان انجی گرنگیدان با بویرکی و گرنگیندان با بویرکی دنه لکردستان ده بردوام بکن ام جکی جانه دست پی بکنه مروف نزانه لی مروف دکاره همیان به هفرا دست پی بکن نه ها دمه که دریجا مروف لی دناره از بمینک دست پی دکن بگو من از نخوازم بکوم ناو مجارک از بحث مجارکی ناکم از بحث مجارکی هزری دکم که او هزر دناو مده حتی نها کماسین مزن بخورا دبینه و کس دوی واریده دوی پنجره ده ناکو ناو مجاره جبوی که دوی پنجره ده تو ناکوی ناو مجارن تو مجبور دبینه وک پارتین سیاسی که هنه آنجی وک روشنبیرن کلاسی که هنک سازین کلاسی که یا کردان هنه لأوروپای و دبه آنجی لکردستان دبه لترکیه دبه آنجی لعراق و لإیران و لسوریه دبه مروف مجبور دمینه تنه بحثا سیاستا روژه بکه آنجی ده چارچوه شخصی و پارتی و گروپ هنده مروف مسئلهان بگره دست دوه دره ده بگو من هنه که پرزگریک یعنی جوهره پرزگریکان ونده دبه نها جوهر پرزگریکا شوان پرور به ایزیدیان را چیه؟ مروف گایگ دوی چارچوه دا لیبنری جوهر پرزگریکا شروانه کی یپگی کو لحولیره تی کشتنو کم کس لسر دا آخفه؟ آنجید لیمیدیای کردان دا کم دا بر روزه چیه؟ مروف گرک لسر ویکی با آخفه ای چما آل یکی دن یعنی آل یکی غیری سنی هیزکی غیری سنی دگاوه که پرزگریک اکی چه دکا لناو میدیای کردان دا بجار اکی ده بروژف لی کس اکی که یعنی کسو آلی و گروپ اکی سنی آنجی لحریم اکی سنی گاوه که بویر اک سکاندال اک چه ده به وسا بحاسانی نا بروژف مسئله مسرور بارزانی لامریکا بو روژاف جبوی کو میدیاین امریکا بحث کرن جبوی کو روزنامه وانکی امریکی بحث کرن لی تشتندنه براستی کم دبن روژاف کو لحولیره چه دبن آنجی لترکیه چه دبن لیل دورکی دی چه ببا دبر روژاف صدمه وی اکی چیه گرک مروف باش رو بکن آنجی بحثا وی اکی تی کرن کو عرب حولیره داگیر دکن عرب هجمارکی عرب بگو من تین هودری حتی که دشت زیده ده به تین عرض دکرن خانی دکرن لوی داره بیزنس و بازرگانی دکن و لور دجین لور دمینین مروف گرک وی که چواش روف بکن جبوی که او میدیان که ما بحث کرن یعنی خودیه وان عربان تینه هولیره لی شرکی سخته به کسین دنه را دکن کسین در ویوان حتی کسین که دناغ دو کوانیان دا محالیف ویوانن جوان را شر دکن او شر با کنتراک دکن مروف گرک بحثا ویکی بکن نها لکردستان دا دمه که دریجه یعنی جو سال هفته دا حابتای بچی سال هشته و نواتی دا او پزگریک او پاشخان جمرا مایا گرک کرد همه یک بن جبوی که کرد یک بن گرک ام ناسنامه این خوا یا زمان دیالکت انجی ناسنامه اولی انجی ناسنامه گروپ انجی ناسنامه وک جن باویجن توالیته باویجن چوپه یعنی ازیدی ناسنامه خوا یا ازیدی باویجن چوپه نبیجن ام ازیدی نه نبیجن ملک تاوس باویجن ام کردن وی دمه پزگریک چهاره سر ده بو نتو چه ده با اینو سایا یعنی ازیدی مجبور کرن به یعنی پشتی ام بیجن 2003 و 2004 گاوا کو دناوا کوانه ده ده بیجم یعنی دو بومبال شنگال تقیان و خستن استوی القاعده نزالم القاعده بو انجی هزه کی دنه بون
ودمه ايدي ازيدي كرين ازيدي جي تسليم بول ازيدي نتن ادي قوتن ام نه ازيدي نه ام كردن حتى ازيدي دي قوتن ام پدكينا ام بارزانينا و مالا بارزان لسيا ازيديان كاريبو ده دوازده كرسيان يا پرلمان بغداد قازانج بكا و چن ازيدي لوردادنين او ازيدي نجبوي پي پاشا روژ ازیدیان کار کردن نجبوی کردانجی کار کردن جبوی کی کار کردن؟ جبوی پدکی کار کرد افراست یکم ای مادم ازیدی بون کرد تسلیمه و بون ناسنامه اخو هاویتن توالیتی چما دما داعش هات و اوعو ازیدی نپارست یعنی ویده می پزلیه که ازیدیان با کردبون چهار سر نابه او یک یادنه نال اوروپای کو استعداد جی نه چن جواکی مهنه تو چه آیه کتیا ما چه دیگه جواکی میه با ترکی داخفه کردی کردین کو با ترکی داخفن و ترکیا خو ناکن قربانی ناکن قربانی آیه کتیا نتوی و جواکی کی مهیا خلک باشوری کردستان پزگی که یو عرض و عصمان جودایا جواکی کی می پارچندنه هی پزگی که وانجی اردو آسمان جودایا تو ما حمیان لبیجینگ کردائیتی بخی تو چو ده کاری یکیتی همه چه بکی اف ممکن نینا یعنی هگر که هون یکیتی چه دیکن بر یا هر تشتی یکیتی ببی ناکوکی چنابه یکیتی ناکوکی به هفرا دانا گرک اختلاف هبه پسرا یکیتی چه دبه و گرک او اختلاف بی قبول کرن یعنی از دخوازم ببیجم گرک هم يعني مثلا دا چارچوه هنگ پیوان مروواتیه بندیتن نگ پیوان نجادی پیوان قومی ام کردن نه اوسا یعنی لفیتنامی اوسا نگوتن یعنی ویتنامی گاوه که شارش کرن ولاتی خورس گار کرن نگوتن ام با ویتنامی قروجی و جاش را که ام با بین یک پسر ام شارش بکن نه شارش کرن بسری خو شارش کرن شارش گیر شارش کرن و سرکتن پس راجی حساب جه ویتنامی قروجی ویتنامی قروجی خواستن ایکو اصلاح کرن اصلاح کرن ایکو محکمه کرن محکمه کرن ایکو کشتن کشتن ایدنی هاویتن دروا از نبیجن کسی بکشن اینها یک مسئله اوه یعنی گرک لگور پیوانن دیموکراسی مافی مروان املوی مسئله منال نها لأوروپای چن کرد هنا دکون مقام سیاسی دوجی کچککا کرد یا درسمی بو وزیر هولندا پیروز به بلا پیروز به لی از نزی سی چل اندام پارلمانترین کرد لأوروپا ناست کم یعنی پارلمان لوکال و پارلمان ناسیونال جی دناف دا و بگشتی سی چل سیاست مدر ناست کم که دناف سیاست اوروپای دا اکتیف وانا دی بیشن اردوغان دکتاتورا لی لباشوری کردستان دا گاوه کرده دهان سالان خلق برچی دکا روزنامه وانان دکوجه مروان ماموستایی که زندان دکا جبوی کو جارکی خونیشندان کریا کو موچه وی نهاتیا معاشه وی نهاتیا ویزی سالکی حبس دکا جا عائله و جزاروکی وی دور دکا و سره وی سپی دکا ده زندانه وی قشمر دکا وی دیکه تیروریست تو دنگی خود نکی او نها چما او برجواندیاتش بوی گلی کرچیا زحال دمیر جیه لبلجیکا ولاتی که تیده دجیم من جی بری پش گریاوی کریا لیز نها پشیمانم پشیمانم یعنی من خبر جی جراشان دیه یعنی من گوتیا تو حوجناکا وکمن محالیف حزبکی سیاسی بی پارتیکی سیاسی بی تو دکاری دیپلومات بی لیگا وکو او جامیر تو دشینی تینی بلژیکای پیشوازیه لیده که هره لکوریدوره کجی پیرا باخفا بیجه هنه که حرمت گلی خوب بگره او گل هشته سال جبوی آزادی شر کریا او گل نبیا تو نبوی تو چنجاران روی او گل نروی او گل چک کیمیایو انفال قبول کر لی نروی تو رویای تو دهان جاران رویای هنه که پیوان ما فیم رو و دیموکراسی قبول بکن یعنی تشتی که او دکن دک اردوغان نکه یعنی راستی ها اردوغان کنگی لسر خونی شندانه که ما مستایک سالا که حبس کدیا و کدیا تیرولیست
نينه يعني تشتكي وصا زيدا نينه يعني ايه او سياسه مدار لغوري بيفانا كردايتي بي غركو سابك لو ما يعني او فكراندن فكراندن كي خلاتا ولا دوي تشارتشفي دا مروف غرك نيزي مسألة شفان پرور بابا شفان پرور دوی چارچوه دا دجمناتیا ایزیدیان دکا یعنی از با هنک روشنبیر و چالاکوان ایزیدی رانینم که جغینی ایزیدیان گره کس لسروان نا اخفه نا حقیمه هی ام لسر هفدو با اخفه لی گره ام هنکی با حرمت لسر هفدو با اخفه یعنی از گره ایزیدی قبول بکم ناسنامه ای قبول بکم جبوی ایزیدی که ناسنامه ای ایزیدیاتی گرینگا نه ناسنامه ای کردائیتی دست پیکه ایزیدی بون پشت را کرد بون از کردائیتی بکر نینم کردائیتی یعنی با ترکی دبیجن کرد چولوک یعنی وکی ترک چولوک مهپا وکی یعنی پارتی آنجی عروبا وكي بارتيا ام بيجن داعش وصدام وبارتي ناسيوناليستيان يعني عربيه سوري وعراقي كردائتي قالك بخلتي بكاردي نزان انجي دواري فكري دا بركور نبونا كردائتي وكردبونة جهفدو جوداناك ولا هردو كانجي بكارتي وكردائتي وقت تشتكي مقدس جدي بين كردائتي يعني نتاو بارستيا كردي او نتاو پرستی ها کردی نتاو پرستی بخوا یعنی انسان که لأوروپا بجی براستی جی عیبه فخر و شانازی به نتاو پرستی ها بکا بری هر تشتی جو بکلو لأوروپا نتاو پرستی یعنی راسیست یعنی پیس یعنی فاشیست لکردستان جی نتاو پرستی روشوان او یعنی نتاو پرست نتاو پرستی تو نتاو پرستی تو گره قبول بکی تو لبن سیاپه دکه ده چو جبوی چه؟ جبوی که عبدالله و جلانه که باوی و چار داره فستقانه نه به نوی نره نتاو پرستیه نتاو پرستی نوی نره ایتیا ایدولوژیا چینن جور دکه و چینن جور لکردستانه ده نه برجوازیه نه مالا قاسم لو عبدالله و جلان و جلال طالبانی نه مالا شیخ نقش بندیه و او شیخ نقش بندی بر جواندیوان به ترکیه و قطر و امارات وانه دایره یعنی نبقل لكل رأي أف بوي هر كسي از باورم زلالة ونها او لهاو ليري هر روش عرب انتينن دعوات دكن خاني دكن بيزنس دكن از ندجيما از ندجيما يعني از اشكلاب بيجم ام عراقينا ام لسنوري عراقي دا دجي چوا موچي ام لبغدايتي عرب جي حقيوي هي لهاو ليري بجي كردك جي حقيوي هي لبصراي بجي وخاني بكرا لی پزگریک چیه؟ هنگ کرده ما خوا شینو مور دکن چما عربتین هولیر داگیر دکن لی لبنگه ها پزگریکه نانارن بنگه ها پزگریکه چیه نها؟ پده که حتا که دچه دنگان وندا دکا جبوی که دنگان وندا بکا او جبوی که ام بیجن شکر و شیرینیا ولاتن سنی یا عرب یا کنداوه بطایبتی اردن جیدن افده قازانج بکا چه دکه ایدی تکتیک اندکه سیاست اندکه پشتی کو یعنی چند سال بریانه ها ده پاده سال بریانه ها گاوه کو جاره کمین المالیکی ها سر ده سالات داری عراقه پروبلمه وی یعنی المالیکی شر شیعیان کرد شر سنیان جی کرد راستی نتنه شر سنیان کرد دست پیک شر شیعیان کرد دست پیک ملیشن شیعه در خستن لعراقه یعنی جماعت مقتدر الصدر بچکرن ایکو چکی خود ندینه کشتن آنجی گرتن جبوی که دگو گرک یک ارتش ها ده او پشت راجی بوی رنگی دجایتیا عربین سنی رادیکال کرد پاشماوین بعض پاشماوین اسلامی اخوانی دجایتیا وان کرد لو ما ایدی دناو برا ولاتین کنداف و ترکیه و هولیر دا اتفاق چه بو جبوی که او عربين كو مسألة واني ياسايي هي وك طارق هاشمي وك كي بو يدي چان كسك من لوانا چون تركيا و چون أوروباية يدني لهو ليري بجيكر وحتى نهاجي بيورنجي ديكا و
پدەکە ژبەرێدا یعنی شخۆ تەکتیکەکی و هەیە ژبووی کەم نەتەوە کەم نەتەوێن ترکمان و بەری ئێزیدیش دەنافدابوو نەهانا ترکمان و سوورانی و ئاسووری ئەوانە دگو حەقیوانی ده کورسیان هەیە و پسکۆلۆژیا کەم نەتەوان ناستەکە ینی کەم نەتە و مەجبور دەبنجبووی بەرژەوەندیا خۆ گرێدایی دەسەڵاتێبن لە کوو دەبە برابدا یعنی نەها گرروپەکی کورجی بچن بەغدایی مەجبور دەبن گرێدایی دەسەڵاتی بەغدایی ببن کی لە بەغدایی دەسەڵاتدارە گرێدایی ویدن بەرژەوەندیان و سەدەخوازە ترکمان ژی وسادەکەن ئێزیدی ژی وسادەکەن سوورانی ژی وسادەکەن عەرەبێ کو تێنجی دەمێکەش وسادەکەم و بەناوێ هەر یەکی چار کورسی و پێنج کورسیان لە پەرلەمانوێ ڕزەرڤە دیکە ددەی عەرەبان ڕاستە عەرەب لەسەرڤێ کورسیە دڵ لێ عەرەبێ گرێدایی پەدەکردە یعنی گوتنی پدەکە دەرناکەم یەک کلیمەشی یعنی پدەکە هەزار یەک خەڵەتیژی بکە خیانەتێ بکە کوردستانێ بفرۆشێ سوجێ مافێ مرۆڤان بکە دەنگ ژوان دەرناکەن ئێن وسا لەسەرداتینێ و جەئالیەکی دنێ شەڕەکی تائیفی و مەزهەبی چێدکا لە دژی عەرەبان ڕاسیزمێ چێدکا لە ئێو ڕاسیزم بەخۆ ناکە ئەو بەخۆ عەرەبانتینە هەم سۆز و هەست و سۆزێ وڵاتێن عەرەبێ کەنداوێ قازانش دکە یەسوننی و وڵاتی ئوردن قازانش دکە هەم هەست و سۆزێ جوواکە نامنەتەوەی قازانش دکە هەم هەست و سۆزێ ئەو عەرەبێ کوتێن هەولێرێ و دبن کەمینە قازانش دکە وانە بەخۆ گرێتدا هەمجی دوواری ئابووریدا پرۆژیان بۆوەڕانچێ دکە لێ لە ئالیەکی دنێ ڕاسیزمێ دکە ئەو ڕاسیزم بەخۆ ناکە بەکی ڕادکە بە هونەرمەندان ڕادکە لە دژی کەمینەیە لە دژی ئۆلێن جودا بە کەسێن ناسیۆنالیست دکە یعنی شەڕێکی بە کۆنتراات بەدەست ئێوان ڕادکە گەرەک مرۆڤ دەوێت چارچێڤێدا لێ بنەڕێ لێ کوردێکی مینە محەممەد بێخەم کو شەڕوانێکی یەپەگێ بووە خەڵکی سەردەشتی ڕۆژهەڵاتی کوردستانەیە ئۆ ژبۆنا شەڕێ داعشێ شوێ بەرەی خودداە کوبانێ بی بی سیرا هەفدیتن چێکردە لەەوە شار کردە و جیەکی وینینت نینە تێدا بژی لە هەولێرێ ژیایە دەوناپێر جنازیاوی دیت لە هەولێر و کەژی لەسەر ناخف نابە ڕۆژەشی پێزگرێک ئەوە گەرەک مرۆڤ دەوارێ فکریدا شەڕی نەتەوەپەرستیە بکە لە پەنجەرەیە نەتەوەپەرستیەدا وان بوویێرانە شەڕۆڤە بکە بەوی ڕەنگی مرۆڤ هەم دکارەی خزمەتێکی بکە حتا خزمەتێکی بدەی شڤان پەروەرژی هەگەرنا شڤان پەروەر و خاینی کورد حەقێوان نینە لەسەر مەباخفن سننی حەقێوان نینە لەسەر مەباخفن بێگومان شڤان پەروەر ئەس دزانم لە پەنجەرە و لە بەبەرچاوکێ کوردێکی سننی ماڵە ملان لە ئێزی دیان دەناڕە ئەزوی دبینم ئەزوی دەزانم لێ دیسانجی مرۆڤ گەرەک وێ شەڕی نەکێ شەڕێکی شەخسی مرۆڤ گەرەک بەحسە سیاسەتێ دیکە دە پەنجەرەیەکی فکریدا مرۆڤ بکارە هەر تشتی شەڕۆڤە بکە مەخابن پارتیەمای سیاسی دە چەند ساڵێن دوماییەدا پەکە کەژی دەنافدا مەسەڵەن ئەندامێن کۆنسیان سەرۆکاتیەن کەجێکی و پەکەکە تێن سەر تەلەڤیزیۆنێ لە دچەند ساڵێن دوماییەدا ژغینی سیاسەتە ڕۆژانە ئەم تشتێکی ژوان فێر نابن ئەم تشتێکی ژوان نابین ئەم تشتێکی ژوان گۆداری ناکە سیاسەتە ڕۆژانە پەدەکە باشە ئان خراپە پەدەکە وسا بکە باشە وسانەکە جاشە بەوێڕێنی نابەیانی وسە جڤەکژی پاش دەکەوێت جڤەکژی دەعلمە تەنێ چارچۆڤەیە سیاسەتە ڕۆژانە و تەکتیکی و بەسییددا دە چارچۆڤەیە شەخسی لە چارچۆڤەیە بەرژەوەندیا پارتیاندا لە مەسەلەیە بنەڕێ بێگومان ئەو مەسەلەیەکی مەترسیدارە یعنی نەها نەتەنێ کورد گەلێکی دێرین و خودی شارستانی مینە فەڕەنسیان هێدی بە ئالیە ڕاستگریەدا دەچن ژبووی و دە چارچۆڤەیە فکریدا لە خۆ ناگەڕێ خوا لێپرسینێ لە خۆ ناکەن یعنی نابێژن گەلۆ ئەو سیستەما سیکولاریە حەشک چ قاسی دکاری ئاریکاری ئەوان بکە لە دژی ئیسلامین سیاسی لە دژی لە بژووی مەسەلەیە پەنابەران یعنی ئەڵمانیا نەوسایە
ئەلمانیاەکی ڕاسترە و هێدی هێدی دچ ئالیە چەپگەریە ئەم بێژن بە سەرکەتنە پارتیان کەسکرا و بە بەشداری بووناوان لە حکوومەتێدا و بە قازانجکردنا چەند مقامن سیاسیدا ئەلمانیا دچە ئەلمانیا ڕاستگرت دچە ئالیە چەپ فەرەنسایە چەپگەر و پارتیا کۆمونیست چەند ساڵە تێدا بەهێزە پارتیا هەری بەهێزیە ئەوروپایەیە نەها دچە ئالیێ ڕاستگر ماکرۆنجی لەکو دە سەنترالێدایە هێدی هێدی دەبە ڕاستگر دژی پەنابەران دژی ئیسلامی سیاسی فلان فلان ئەس نابێژم ئیسلامی سیاسی تیرۆریست گەرەک یعنی تۆلێرانس ژەرا بێدیتن ئەس دەبێژم دکیژان سیستەمێدا دکیژان بە خوێندنێدا مرۆڤ دەکارێ ڤا پرسانە چارەسەر بکە ئەس وی دەبێژم نەها لە کوردستانیشیدا وسایە یعنی پارتین سیاسی هێدی هێدی شەڕ دەکەن کی زێدەتر نەتەویە نەتەوپەرستە ناوێ نەتەوپەرستیە ژینێنن نەتەوپەرستیە دکن ئانژی وەک میناکە من پەرلەمانتەرێن هەڵبژارتیە کورد لە ئەوروپایێ من میناکاوان ئانی میناکەن بە وێرەنگی گەلەکن مەسەلەن فلیمەک چێکردن چەند ڕۆژ بەریا سەر ساڵێ چەند داعش ڕابوون هێرشی سەر پێشمەرگەیان کردن ئیدی ئەو فلیمەک بوو هەرکەس زانی ئەو فلیم بوو یانی چاوا دەبە پێنج داعش بێن لە هەمبەری ٢٣٠٠٠ پێشمەرگە و ئارتێشی عێراقێدا وسا شەڕ بکەن و کەس ژوان نێکوشتن کەس ژوان نێدیتن و کەس ژوان نێگرتن پێشمەرگەشی تێنکوشتن چاوا دەبە فلیمێکی وسا چێ بوو هەڤاڵ مەزلووم عەبدی دەبێژە ئەم حازرن بچن باشووری کوردستانی داعشی تر نەبکەن یەپەگەژی هەپەگەژی وسا دەبێژ پشتیوێ چێ بوو دەریا سنووری خابور گرتن یعنی بەوێ ڕەنگی سیاسەت نابن یعنی هەنووسا فام دەکەن کۆ قەدەپە ئەحمەقە قەدەپە نزانی هون کینە نەو وسا نابە یعنی سیاسەت سیاسەت دە چارچەوەیە فکری دەبێ بەوێ ڕەنگی مرۆڤ دەکارێ هەم بە دۆستی خۆرا دروست بێ هەم دۆستی خۆ زەنگین و دەولەمەند بکە نەک دۆستان ئەحمەق بکە تەماشەڤادان ئەحمەق بکە سیاسەت بە تەکتیک تەنێ بە تەکتیکن ڕۆژانە نابە دەوێت چارچەوەیدا مرۆڤ هەگەر لە پرسگریەکان بنەڕێ هەم دەکارێ ژە شەڕی شەخسی ڕزگار ببێ ژە شەڕی پارتیان ڕزگار ببێ مەسەلەیە مەسەلەیەکی لە دەرڤێ مەسەلەیە شڤانپەروەر و پەدەکە و پەکەکە و یەکێتیە مەسەلەیەکی جەوهەریە مەسەلەیەکی فکر و ڕامانە مەسەلەیەکی سیستەمە کو دەوێ سەد ساڵێدا بەوی ڕەنگی نینە ئاکتۆرێن جوداتر تێنە سەر سەحنەیە سیاسەتێ یعنی بەری ئاکتۆر تەنێ چین بوون سەرمایەداری ئەمپرۆلیتاریە ئانجی بورژوازی ئانجی تەنێ تو کوردی ئانجی عەرەبی نەها نەوسە نەها ئێزید یەک تێسەر شانۆی سیاسی بە ناسنامەیە خۆ ئێزیدی و ناسنامەیەوی گرنگترە بە دەرەجە یەک لە ناسنامەیە کورد بوو ناوی ژنەک وەک ژن تێ سەر سەحنەیە سیاسی ناسنامەیە ژن بوو ناوی ژبۆیکو ئەو وەک ژن تێ لە سولەیمانی و لە هەولێری دەبە قوربانی ئێزید یەک وەک ژبۆی ئێزید بوو ناوی دەبە قوربانی نەژون نەک وەک کوردەك و بەوێ ڕەنگی مرۆڤ گەرەک وا ئیختیلافانە پێش بخە و لە گۆڕی ڤان ئیختیلافانە دەناڤە ڤان ئیختیلافانەدا مەسەلێن کو دەبن ئالیکار ژبۆی پێش بەچوون و مرۆڤاتیە مرۆڤ کۆم بکە بەوێ ڕەنگی یەکێتی چێ دەبێ نەک یەکێتی لەسەر بنگەهێن تائیفی و مەذهەبی چێ دەبێ سلاو ڕێیس